لە سۆران سیمینارێک لە بارەی توندوتیژی خێزانی ئامادەکراوە و بەڕێوە دەچێت بۆ وەرگرتنی زانیاری زیاترە چین لای پەیامبەرمان تەیفور محەممەد لەوێ لەگەڵمانە تەیفورم کاتت باش و زانیاری زیاترمان بیت. بەڵێ سارا سلااو دەبێت ئێستا ئێمە لە نێو هۆڵی پێشمەرگێن کە یەکێکە لە هۆڵانەکە هۆڵی سمیناراتە سەر بە دەستگای ئەیلولە لە سۆران لێرە بەڕێبرادی برنگاربوونی توندوتیژی دژیژنان سمینارێکی ڕێخستووە تایبەت بە توندوتیژی خێزانی لە چوارچەوەی هەڵمەتی شازدە ڕۆژەی برنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان سەبارەت بە ناوەرۆکی سمینارەکە من میوانێکم لەگەڵە بەڕێز سالار تەحسین بەڕێوەبەری بەڕێبرایەتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژیژنان لە سۆران کاک سالار پێمان بڵێ ئەو بابەتانی ئەمڕۆ پێشکەش دەکرێن چین و چەند پێشکەشی دەکەن بەنەوی خداڕۆشتان باش تەعان دەبوونی هەرمەتی نیشتیمانی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان ئێمە کۆمەڵێک چاوەکیمە لەمای ئەم شازدەژە لە سنووری قەزای سۆران میدیا سور چمار ڕەنگەست و سێزدە ناحیەکانی دەوروبەری ئەنجام دەدەن یەک لەوانە ئەمڕۆ کە دەبینین بەڕێز ئۆرگرافیک ماستەر لە کۆمەڵناسی یاریدەدەری بەربەری گشتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان بە هەروەها بەڕێز خوداخان لە نووسنگەی تایبەتی بەڕێز جەنابی نێچیران بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستانە کە لەگەل سۆشال میدیا لەسەر سۆشال میدیا بە هەروەها خراپبەکارهێنانی تۆڕەکە مەڵەتان قسە دەکاتن ئیتر لەمەوەی ئەم شازدەڕەوەکە گوتم کار و چۆلەکی جیاواز حتی بە گرتەویدیوش گرتەویدیوەکی ده دەقیقە لە هۆڵەکە ئەرز بۆ کردی باشە لە ماوەی ئەو چەند ساڵە کە ئێوە کار دەکەن ئامارەکان بۆ نمونە ئاماری ئەم ساڵ لەگەڵ پار چیمان پێداڵێ بەراوردەکەی چۆن خۆشبەختانە ئاماری ئەم ساڵ دەهمانگی ئەم ساڵ لەگەڵ ساڵی ڕابردوو سۆلار دەرخۆشیێرە لەوانە سوتان و خوستان زیاتر لە 50% بەزیوە ئەم ساڵ 243 سکاڵا تۆمار کراوە بەڵام دەهمانگی ساڵی ڕابردوو 257 سکاڵا تۆمار کرابوون ئەم ساڵ 6 حالەتی سوتان هەبوو لە ساڵی ڕابردوو 20 حالەتی سوتان هەبووە واتە 14 حالەت بەزیوە ئەم ساڵ 6 حالەتی خوستان هەبوو لە ساڵی ڕابردوو 8 حالەتی خوستان هەبووە تا کوی سوتان و خوستان 16 حالەت بەزیوە واتە دەکاتە زیاتر لە 50% ئەمە بەڕاستی جێی دڵخۆشی هەرچەندە ئەگەر یەک حالڵەتی توندوتیژی لە کوردستاندا هەبێت یان لە سۆران هەبێت ئێمە ناببرێن دڵخۆشین بەڵام دەتوانن بێن هەول و هەنگاڵەکانی حکوومەتی هەرێمی کوردستان و بەرەتی گشتی توندوتیژی دژی ئافرەتان جێی دڵخۆشیە و هەروەها ئامارەکانی خۆکوشتن دابەزیە تەنی ئاماری کوشتن دابەزیە خۆکوشتن دوو حالەت زیاد بووە بە شێوەیەکی گشتی 11% ئامارەکان لە سۆران دابەزینە وەکو گوتم ئەمە جێی دڵخۆشیە کە تا ڕادەیەکی باش وەکو گوتم ئامارەکان لە دەبەری سۆران باشە پێت وایە هۆکارەکەی چییە هۆکاری کۆڕ و سمینارات و چونە نێو خەڵک و وشارکردنەوەی خەڵکە لە بواری خێزانی توندوتیژی یاخود ڕۆڵی ئێوە بۆ یاخود هۆکار چ بۆ بەگشت یەکێکی لە هۆکارەکان دەتوانن بێن تاڕادەیەکی باش وەس ئیدارایی جێگیر بوو لە ڕوون نەفسیە وەکو بێن هەوڵەکەن بەشی گشتی وەکو برن ئارام بوونەوە ئەمە یەک هۆکاری دووەم ئەو کۆڕکوبوونەوەی کەمە ساڵانە لەگەڵ زانکۆی سۆران لەگەڵ پەیمانگاکان و پەیمانگاکان لە حکوومەتەکان لە سۆران ئەنجام دەدەن و شتێکی زۆر باش ببینەوە گرتەویدیو زۆر ئەساسە لەسەر سۆشال میدیا و فەزای مەجازی تۆڕەکەمەڵەتەکەن کە ئەمە کردمانە نەریتێکی ساڵانە لە هەموو قوتابخانەکان و شوێنی پێویست ئەرز دەکەین ئەمە بەڕاستی زود دەورە کارگەری خۆی هەبێت لەسەر هۆشارکردنەوەی ئافرەتان و کچێن بەشێ گشتی نوقتەکی تریش لە 4 ساڵان ڕابردوو کرانەوەکی باش لێنی کۆمەڵگەدا پەیدا بووە ئافرەتان بە جورئەتەوە دێن سکاڵا تۆمار دەکەن وەکوتم ئەمانە هەموو وای لێکردووە کە ئەوە ئیتر بە شێوەیەکی گشتی ئاستی ڕۆشنبیری هاوڵاتیان و کچان و ژینان بە شێوەیەکی باش بەرەو پێش هەبشتن ئینشاڵە بۆ چەند ساڵی ئایندە ڕێژەکە زۆر زۆر دابەزێت جێی دڵخۆش ئێمە و هەوڵەکەین بەشێ گشتی لە هەرێمی کوردستان بەڕێز سالار تەحسین بەڕێوەبەری بەڕێبرایەتی برنگاربوونەوەی توندوتیژی دژی ئافرەتان لە سۆران زۆر سوپاس بەڵێ سارا دەمەوێت ئاماژە بۆ بدەم کە تدا ئەمڕۆ بڕیار وایە کاتژمێری 11 کۆنفرانسێکی فراوان لە شاری ڕواندز تایبەت بە چۆنێتی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژی خێزان دژی ئافرەتان بەڕێوە بچێت بەڵێ